ئەمڕۆ لە ناو زانکۆی ئەمریکیم لێرە event ێکی تایبەت بەڕێوە دەچێت، بەڵام event ەکە لە کاتژمێر شەش دەست پێکات. بێگومان ئەم event ە تایبەتە بە خەڵاتەکانی نوێگەری زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. لێرە و لەوێ ئەم پڕۆژەیە با بڵێین ناوی ئەنێین پڕۆژە، پڕۆژەیەکی زۆر تایبەتمەندە. پێم خۆشە دواجار زانیاریەکانم لە میوانەکانمەوە کە ئەمڕۆ ئامادەن لەم پڕۆگرامەمە زیاتر زانیاریان لێ وەربگرین و ئەمەوێ باس لەوە بکەین کە ئەم event ە یاخود ئەم پڕۆژەیە بە سپۆنسەری میدیایی دەزگای میدیایی کورسات و قەیوان گروپ و چەند با بڵێین ڕێکخراو و گروپێکی تر یاخود چەند لایەنێکی تر سپۆنسەری سەرەکی ئەم پڕۆژەیان کردووە. بۆ ئەوەی کە من زانیاریی تەواوەتی لەسەر خەڵاتەکانی نوێگەری بۆ ساڵی 2022 بە ئێوە بە تەواوی بینەران ببەخشم ئەچمە لای زۆر بەڕێز خاتوو بەستە سیروان کە بەڕێزیان وەکو سەرپەرشتیاری پڕۆژەکە چەند زانیارییەکی تایبەت لەسەر ئەم پڕۆژەیە کە بۆ یەکەم جار بەڕێوە دەچێت بزانین چی لە خۆ ئەگرێت. خاتوو بەسە بێیتە لای من. سڵاو لێبێت ئەم کاتەت باش بێت فەرموو بێیتە لای من زۆر زۆر سوپاس بۆ ئەو دەرفەتەی کە بە ئێمەت بەخشی سەرەتا با لەوە دەست پێ بکەین ئەمڕۆ event ێکی تایبەت لە کاتژمێر شەش لێرە لەناو ئەم هۆڵی کە ئێمە تێیا وەستاوین هۆڵی کۆنفرانس بەڕێوە دەچێت بێگومان لە کاتژمێر شەشە چالاکیەکان ئەکرێت بەڵام لە ئیستاوە ئێوە ئامادەکاریەکی باش ئەکەن و بە سپۆنسەری میدیای دەزگای میدیای کوردساتیش ئەم event ە ڕێکخراوە خەڵاتی نوێگەری بۆ ساڵی 2022 مەبەستمان لێی چییە؟ خەڵاتەکانی نوێگەری زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ئەمە یەکەم جارە کە ئەم پرۆژەیە ئەکرێت من وەکو دەرچووێکی زانکۆی ئەمریکی عێراق سلێمانی زۆر پێخۆش حاڵم کە هەلێکیان لامێ کە بم بە ڕێکخەری ئەم پرۆژەیە ئەتوانم چەند شتێک بڵێم لەسەر ئەم پرۆژەیە ئەم پرۆژەیە یەکەم ساڵە کە بکرێت ئەمانەوێ بەشداربووان ئەوە بزانن کە ئەتوانن ساڵێکی تر و ساڵی داهاتووتریش بەشدار بن تیایا ئەم خەڵاتە بۆ نوێگەرانەیە کە ژیانی خەڵک باشترەکەن و زۆر زۆر بە پەرۆشم کە ئەمڕۆ سەعات شەش بزانین کێ براوەی ئەم خەڵاتەیە. باشە ئامادەکاریەکان زیاتر خۆی لە چیا بینێتەوە خاتوو بەسە بەڕێزان وەکو ڕێکخەری پڕۆژەکە ئەو کەسانی کە داهێنانیان کردووە یاخود نوێگەریان کردووە بوارەکان بۆ ئێمە و بۆ بینەرانیش بخەیتە ڕوو خۆی لە چیا گرێتەوە؟ لە وڵاتی ئێمەیا لە دەزگای حکومی و ڕێکخراو و کەرتی تایبەت و هەموویەوە ئەو شێوازی کارکردنی ئێمە یەکەین هینی چەند ساڵێک لەمەو پێش چەند سەدەیەک لەمەو پێشە وەکو زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ئێمە ئەمانەوێ ئەو stage ە بکەینەوە بۆ کەسانێک کە نوێگەرن کە داهێنانێک لە وڵاتێکی تر، داهێنانێک لە کۆمپانیایەکی تر کراوە، ئەمەی هێنێت بۆ کۆمپانیاکەی خۆی، خزمەتگوزارییەک پێشکەشەکا، بەرهەمێ پێشکەشەکا کە ژیانی خەڵک باشترەکات. ئێمە ئەمانەوێ light بخەینە سەر ئەم کەسانە، تەشجیعیان بکەین بۆیە بڵێین ئەمانە نوێگەرن، ئەمانە ژیانمان باشترەکەن. فا ئەمە شتێکی زۆر دڵخۆشکەرە بۆ ئێمە. باشە بوارەکان زیاتر ئەگەر focus بخەیتە سەری گرنگی پێ بی زیاتر چی و چییە؟ لەبەرئەوەی ئەمساڵ یەکەم ساڵە بکرێت ئێمە بوارمان دیاری نەکرد عامەتەن خەڵک ئەتوانێت لە چ بوارێک و profession ێکە و لە چ کارێکە ئیش بکات ئەتوانێت تەقدیم بکات بۆ ساڵێکی تر بە تەکید نازانم ئەوە عەینەن شت ئەبێت بەڵام ئەمساڵ بۆ تەشجیعکردنی خەڵک درگامان کردەوە بۆ هەموو کەس و زۆربەشی ئێمە پێویستمان بە ڕێکخراو و بە کۆمپانیاکانە کە بێنە پێشەوە چونکم ئێمە ئەزانین کە لە ئابووری وڵاتە کۆمپانیا و ڕێکخراوەکان ڕۆڵی سەرەکی ئەبینن کۆمپانیا و ڕێکخراوەکانیش کەسەکان دروستی ئەکەن. زۆر باشە ئەو خەڵاتانەی کە ئەم ئێوارەیە بەسەر ئامادەبووانان دابەشەکرێت خەڵاتەکان زیاتر خۆی لە چیا بینێتەوە چەند کەس سوودمەند بووە support ێکی باشی کراوە لەلایەن زانکۆی ئەمریکیەوە؟ خەڵاتەکان مەعنەوی و مادین هیچی تر ناڵێم لەسەر ئەمە با بینەران بەردەوام لە سێرکردنی بەرنامەکە خەڵاتەکان ئەدرێ بە پێنج کەس یەک کەس کە یەکەمە دوو کەس کە دووەمن دوو کەسیش کە سێمن لەوە زیاتر بەردەوام بن. خاتوو بەسرە ئەمەوێ ئاماژە بەوە بکەم کە ئەمساڵ بۆ یەکەم جار لەلایەن زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ئەم دەستپێشخەرییە گەورەیە کراوە بۆ کۆمەڵێک لەو کەسانەی کە نوێگەری و داهێنانیان هەیە. پێم خۆشە بۆ بەرچاوڕوونی زیاتری بینەران بۆیە ئەم پرسیارە دووبارە ئەکەمەوە بوارەکان کە بۆ نمونە کەسێک خاوەن کار بێت بۆ نمونە کەسێک ڕاگەیاندنکار بێت کەسێک بۆ نمونە لە بوارێکی گشتیە ڕۆڵێکی کارای هەبێت هەر کاریک بێت پێم خۆشە بە وردی. دەست بخەینە سەر بوارەکان بۆی بەرچاوڕوونی بینەران هەبێت ئەگەر بۆ ساڵێکی تر ئەم پڕۆژەیە جارێکی تر خرایە بواری جێبەجێکردنەوە هاوڵاتیان و بینەران زیاتر بەرچاوڕوونیان هەبێت لەسەر بابەتەکە. من ئەتوانم نمونەیەکی وردە بۆ بێنمەوە لانێ لەسەر ئەم وڵاتە بیهێنمەوە چکم دوای ئەڵێن ئەوەنێ ئەم و ئەو بەڵام بۆ نمونە لە وڵاتی ئەمریکا کۆمپانیایەک یەت software ە دابەزێنێت کە کاتی ئیشکردنەکە لە سا 50 کەمەکاتەوە واتە فەرمانبەرەکان و ئەوانەی لەوێ ئیشەکەن ئەتوانن عەینەن خزمەتگوزاری پێشکەش بکەن عەینەن بەرهەم پێشکەش بکەن لە نیوەی کاتەکە ئەمە هەم پارە ئەگەڕێتەوە هەم کات هەم مەسروفاتێکی زۆر زەخم ئەگەڕێتەوە بۆ کۆمپانیاکە ئەمە نمونەیەکی بڵێین زۆر گشتییە لەسەر نوێگەری. نوێگەری خۆی ئەچێتە قاڵبی زۆر شتەوە. ڕێکخراوی حکومییە بۆ نموونە کەسێک هەڵەستێ ئەڵێ من توانایەکم هەیە کارێک هەیە ئەتوانم بیکەم ئەتوانم ئەم شێوەی کە ئێمە بە بەردەوامی لەسەر بڵین ئەم کارەین ئەتوانم بەم نەوعە ئێمە ئیسفادە زیاتر بکەین فا ئەمە خۆی ئەمە یەکێکە لە نموونەیەک لە بڵێین نوێگەری. زۆر باشە کەواتە ئامادەکاریەکان بە کورتی بۆمان باس کە ئامادەکاریەکانی ترتان چی ئەبێت لە ماوەی کەمتر لە دەقەیەکا وەڵامم بەیتەوە؟ ئامادەکاریەکان زۆر زۆرن یەکێک لەوانە ڕێکخستنی سپۆنسەرەکانە تیمەکانە یەکێک لە ئەو شتانەی کە پێشتر نەئەکرات بەڵام لەم ساڵانەی ئێستا ئەکرێت ئەوەیە ئێمە گرنگیەکی زۆرەین بە social media سپۆنسەری social media کەمان فیوچەر میدیایە هینی تیڤیش کوردساتە قەیوانیش پشتگیریمان ئەکات ئەوە ئەمە ئەوە بخەمە ڕوو کە social media لایەنێکی زۆر زۆر گەورەی خەڵکە ئێستا هەرچ پڕۆژەیەکەکەی social media ی تیا ئەبێ ئەمە یەکێکە لەوانە لایەنەکانی تریش حازرکردنی قاعەکە و حازرکردنی تیمەکانە. زۆر سپاس. سپاس خاتوو بەسە گیان سپاس بۆ وتەکانت فەرموو گیان دەست خۆش سپاس بۆ خاتوو بەسە وەکو سەرپەرشتیاری پڕۆژەکە یاخۆ ڕێکخەری پڕۆژەکە لەگەڵمانا بوو زۆر بە کورتی میوانێکی ترم لەگەڵایە ئەمەوێ باس لەوە بکات لە داهاتووە پلانیان چی ئەبێت بۆ خەڵاتەکانی نوێگەری خاتوو دلاوێت لەگەڵمانە بێ خاتوو دلاوێت بیتە لای من سڵاو لێبێت ئەم کاتت باش بێت وەکو لێپرسراوی بەشی ڕاگەیاندن لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بۆ ئایندە پەیامتان چییە لەسەر ئەم خەڵاتانە دابەشکردنی ئەم خەڵاتانە؟ ئەکید بۆ ساڵێکی داهاتوو event ەکە زۆر گەورەترە بێ ئەمساڵ چەندێک application مان هەبوو ئینشاءاللە بۆ ساڵی داهاتوو گەورەترە بێ لە هەموو عێراق و کوردستان application مان هەبێ. لەسەر ئەم خەڵاتانە وتت چییە؟ وەڵاهی ئێمە زۆر دڵخۆشین وەکو زانکۆی ئەمریکی لە عێراق سلێمانی ئەم event ە لێرە بکرێت و هیوادارین کە هەموو بینەرانی کوردسات لە رێی کوردسات لەگەڵمانە بن یان بە رێی social media. زۆر باشە دەستەکانت خۆش بێت سپاس بۆ وتەکانت. زۆر سپاس. دەست خۆش خاتوو دلاوێت مەمنون. بەڵێ وەکو ئەوەی ئەم دوو میوانەم لەم بەشەی پڕۆگرام ئاماژەیان بەوە کرد کە دابەشکردنی خەڵاتەکانی نوێگەری زیاتر ئەو کەسانە ئەگرێتەوە کە نوێگەری داهێنانێک ئەکەن لەو بوارەی خۆیانە با بڵێین ئیبداعێک ئەکەن لە بابەتەک لە بابەتێکی دیاریکراوی بوارەکەی خۆیانە ئەمەش هەوڵێک ئەبێت بۆ ئەوەی کە لە داهاتووا زیاتر خزمەت بکەن بە کۆمەڵگەکەیان بۆیە ئومێدمانە هەر کەسێک خوازیارە لەم پڕۆژەیە بەشدار بێت ئەتوانێت لە کاتژمێر شەشی ئێوارە لە ناو زانکۆی ئەمریکی لە نێو هۆڵی کۆنفرانس ئامادە بێت کە بە سپۆنسەری میدیایی دەزگای میدیایی کوردسات کۆی چالاکییەکانی ئەم پڕۆژەیە بەڕێوە دەچێت.